شەوێنێ تانگە بیرم دەبینێ، شمشاوەکەی دەردێنێ، قامچی لەسەر دەبزێنێ، حیسان وەحشی دەمێنێ، جارێ مەڵی نالوشێ، بریان هەڵدەپەڕێنێ، بریان هەڵدەپەڕێنێ. ڕوومەل وەک عالە تریشی، چاوی لەبەر یەڵڵایە، چاوی لەبەر یەڵڵایە. بەڵێ ئەزیزان و خۆشەویستان، ئەم کاتەتان باش. من قەوبڕێکم کرد و ڕاستەوخۆ دیسان هاتمەوە خزمەتتان. هەڵبەت ئەمڕۆ دوو بەرنامەی تایبەتم هەبوو، یەکێکیان لەگەڵ کاک سەیوان بازیانی و بەرنامەی دووهەمم لەگەڵ هونەرمەندی ئەزیز و خۆشەویستی شاری کۆیە، شاری سەربەرزی کۆیە، شاری حاجی قادر، کاک ڕێبوار کۆیی. زۆر بەخێر بێی. بەقوربان، سوپاست دەکەم کاک زەنا گیان، زۆر سوپاس. هەڵبەتە کاک برام وتی هیچ مەڵێ، بەس بەخوا هەر ئێڵێم. کاک ڕێبوار لە کۆیەوە تەشریفی هێناوە، بەس ون ببوو. ئەڵێم کاکە بازاڕی مەسقاکە ئەزانی؟ ئەڵێ ئەزانم. ئێ دەوەرە برا. ئەڵێ ئاخر نازانم ئەو شوێنەی کە ئێستا لێمی لە کوێ ئەمە. خوا تۆشتی واو بینیوە. زۆر بەخێر بێی. بەقوربان. ئەزیەتمان نای. حورمەتم هەیە بۆ برای بەڕێزم کاک ئەحمە خۆشناوەتی جەنابتی بە من ئاشنا کرد. گیان. ڕێز و خۆشەویستیم بۆ تیکتۆکی جەلال گۆڵەی ڕاستەوخۆ لە خزمەتانام. کاک ڕێبوار دەنگێکی فرە خۆش و گەنجێکی ئەزیزە. قوربانت بم خۆشەویستم. یاخوا بەخێر بێ. سەر و قژیشی تێکچوو، ئەڵێ لە دەورەیام. خەمە نەبێ هەر تۆ نی، هەمووی لە دەورەیە. بەخوا ئەوەی دەمانچەی ئاوا لێکرد بێ خەنە دەورەوە. زۆر باشە. دەست خۆشی بۆ کردار گیان کە ئەوە دوو بەرنامەیە عەزیەتمە. دەست خۆشی بۆ کاکە شاکاری گوڵ. دەست و چاوتان خۆش بێ کاکە ڕێباز، لەشت ساغ بێ و دەستت خۆش بێ و زۆر زۆر سپاس. هەر عەینی خۆیەتی بابا، من هەر ناوەڵێم بابە چ کەیەوە قسە جا کابرا ئاخر ماقولە نەزانێ کێ چی ئەکا و کێ چی ناکا. خۆشەویستان، بەرنامەکانم ڕاستەوخۆیە. جاوە من تانم لە جەزای سازەیە کەچی ئێستا خۆم پێوە بوو. 0771 471 52 64 ئەمە ئاسیایە، بۆ کۆیە بەڕێزەکان ئەتوانن بە ئاسیا بۆمان بکەن. 0750 727 85 35 ڤایبەرە بابە. 0771 چاویشم کز بوو 891 75 75 ئەمیش بۆ کوردانی تاراوگە. یەک دنیاشتی لەسەرە. ئەچمە لای گۆرانیەکی هونەرمەندی ئەزیز کاکە ڕێبوار کۆیی و دوایی لە خزمەتتان ئەبم. فەرموون. ئای سەفاێ خێر، ئەی هەناسە، ئەی هاوڕێی هەموو دەمانێ. سەفارێ خێر، ئەی هەناسە، ئەی هاوڕێی هەموو تەمانێ. دووری دواختە بمسووتێنێ لە ناو ئازاری خۆمانێ. دووری دواختە بمسووتێنێ لە ناو ئازاری خۆمانێ. ژوورەکەم وا ڕازاوایە، لێمە پرسن بۆچی ئەمڕۆ ژوورەکەم وا ڕازاوایە. ئەمڕۆ باخچەی حەوشەکەیشمان زۆر بۆن خۆش و گەشاوایە. ئەمڕۆ باخچەی حەوشەکەیشمان زۆر بۆن خۆش و ڕازاوایە. سەفارێ خێر ئەی هەناسەم، ئەی هاوڕێی هەموو تەمانم، دووری دواختە بمسووتێنێ لە ئازاری خۆماونم. لێرەوە سڵاو لە مامۆستا عەلی ڕەحیم، هەردوو چاوی ماچ دەکەم. میوانێکی ئازیزم دێ وە گیانم خۆشم ویستووە، ئەی نابینی فەرشی ڕۆحم بۆ پێشوازی ڕاخستووە. میوانێکی ئازیزم دێ وە گیانم خۆشم ویستووە، ئەی نابینی فەرشی ڕۆحم بۆ پێشوازی ڕاخستووە. سەفارێ خێر ئەی هەناسەم، ئەی هاوڕێی هەموو تەمانم، دووری دواختە بمسووتێنێ لە ئازاری خۆماونم. ئەو کاتانەی کە دێی بۆ لام دیدم ڕوون و پڕ نوورابێ، ئەو کاتانەی دێی بۆ لام دیدم ڕوون و پڕ نوورابێ. خۆشەویستی نەکەر بۆ تۆ بۆ عالەم بێ سنوورابێ، خۆشەویستی نەکەر بۆ تۆ بێ عالەم بێ سنوورابێ. سەفارێ خێر ئەی هەناسەم، ئەی هاوڕێی هەموو تەمانم، دووری دواختە بمسووتێنێ لە ئازاری خۆماونم، دووری دواختە بمسووتێنێ لە ئازاری خۆماونم. بەڕاستی ئەی ئافەرم ئەی ئافەرم، یاخوا دەمە خۆش بێ و دەست خۆش بێ. گۆرانیەکان بە ئەحسازەڵی زۆرم بە دڵیت کاکە کردار و کاکە شاکاری گوڵ، یاخوا دەستان خۆش بێ. بەڕاستی حەشریان کرد ئەمڕۆ. کاکە ئەو تیکتۆکەی من ئەڵێی ژووری هاوسەرگیریە تێ ناگەم یعنی بەدزی سەری پەیجەکە غەمەم ئەو ماراکە ئەو هینەکە کاکەی هاوار بەخاتی خوا پەیجێکی هونەریە و هی جەلال گۆڵەیە باوکی باوکم مەقهر بن ئەگەر ئەشزانن ئاوا شتێکیش بۆ من دانێن باوکم بە نیشاجیان وەسڵیان بۆ بکە. وەڵا ئیشەڵا خۆ حەزەکەم ئەگەر لە پەیجەکەی منەوە چەند کچ و کوڕێ دامەزرێ و ئیشێکی باشە بەس وەکو وتم ئەڵێ کاتب عەدلم من ڕێزم بۆ هەمووتان هەیە زۆر باشە کاک ڕێبوار دانیشتوی کۆیی بەڵێ کۆیە دانیشتوی خەڵکی کۆیەم دانیشتوی کۆیە بووم بەڵام ماوەیەکە تقریبا لە ناحیە ئاشتیم چارەجێک 20 دقە لە کۆیە دوورە. فەرقی چیە ئاشتی و کۆیە هەر ئەو نەی من زۆر شارەزام لە کۆیەش زیا لە حەد حەفلەم کردووە لەگەڵ هونەرمەندی ئەزیز کاک کاروان خەباتی دە ساڵێ بەیەکەوە بووین جا حەفلەکانی ئەو زیاتر ئەو مەنتیقەی لای ئەمان پیرەمەگرون و دوکان و کۆیە و ئەوانە ئیتر ڕانیە و کۆنتڕۆڵی کردبوو بەڕاستی باش لە کۆیە چەند هونەرمەندێک وابزانم ئێستا دروست بووە. بەڵێ. دەرنەکەوتنی تۆ هۆکارەکەی چییە؟ وەڵایی کاک جەلال گیان گلەیی لە کەس کەس نەکەم گلەیی لە خۆم دەکەم تەنها ئیهمالی خۆم بووە هیچ کە نییە. ئافەرم ئەوە لە هەمووی مهمترە. یعنی خەتای خۆتە. خەتای خۆمە خەتای کەس نییە. زۆر باش. بەڵام لەگەڵ ئەوەشدا پاڵپشتێکیش هەبێ خۆشە ئینسان کە دەستی بە هەر کارە کرد ئەگەر یەکێک پشتیوان بوو من هەموو کاتێک کە چاوم لە پشتیوانی خوا بووە هەموو کاتێک هەر ئەو بە پشتیوان خۆم دەزانم بەڵام و بەشی دووەمی ئیهمالی خۆم بووە هیچ کەسێک نەبووە. باش کەس ڕێگیر بووە لە بەردەم تا با بڵێین؟ نەخێر. یانی کێشەی ئەوە نییە؟ ناوەڵڵا. زۆر باشە خۆی ئەوە گرنگە ئێستا من کاتی خۆی ساڵەکانی نەوەتەکان با بڵێین 97وانە کە فێری خۆم فێری کیبۆرد کرد یعنی چەند کەسێ لە خزمەکانی خۆم ئەوانەی کە تەمەنیان هەیە ڕێزم بۆیان هەیە زۆریشیان نەماون ئەیانو ئەو پارەی جەلال ئەگەر هەر شتێکی پێ بکڕێ نابێ بخورێ یعنی ئەمەنە شتەکە بەلایەنەوە عەیب بوو دواتر سپاس بۆ خوا کە کەوتینە دەوری ساڵی 2010 ئەوانە ینی تەماشایان کرد خەڵکانێکی زۆر لە گەنج لە تەمەنی منا کێشەیان هەبوو سڵحیان بۆ کرد تەقەی ئەکرد کورە وەرە گەڕا لەو ئەخیرا مەسموعەیەکیان وتیان وڵی باوکم تۆ زۆر بێ مشکلی ئیشەکەش یەک عەیبی نیە چونکە ئێمە تا ئێستا تەداخولی هیچ کێشەیەکی تۆمان نەکردووە هەڵبەتە هونەر لە زۆر شت دوور دەخاتەوە و شتێکی زۆر خۆش و باشیشە. بینایەتی تۆ کاک ئەحمەد خۆشناوەتی بۆچی ئەگەڕێتەوە؟ وەڵاهی کاک ئەحمەد من کوڕە پورێکم لەگەڵ خۆم لە دەوام پێکەوەین زۆر حەزی لە پەیج و گۆرانی و ئەوشتان وابزانام هەر لە مێژە یعنی ئەندامەکە لەو پەیجە بەڵام ڕۆژێکیان لە دەوام پێکەوە گوتی وەڵاهی نامەیەکم بەبێ پرسیت و ناردووە بۆ پەیجەکە و کاک ئەحمەد جوابی داوەتمەوە هاوڕێمە و وتوێتی داوای ڤیدیۆ گۆرانیش کاک ڕێبوار دەکەم ئەگەر بەلامانەوە باشن بزانین باش بێ و پەسەندی کەین بەسەر چاو لە خزمەتی داین ئەگەر نا من کاک جەلال گیان من 12 13 ساڵە گۆرانی دەڵێم. یاخوا لەشت ساغ. بەڵام دەرنەکەوتنمەوە بۆ خۆت. باش تەبەقەم بۆ بکەن بە سی ئەزیەت نەبێ. یەک گۆرانی و زۆر خۆش بۆ گۆرانیە بەلای منەوە من یادگاریشم لەگەڵ ئەو گۆرانیە هەیە ئەگەر یەک تەوزیعم لەسەر بێ هی کێیە ئەو گۆرانیە ئەسڵ؟ بۆ قورعانە کاک جەلال بە ئەسڵ ئەسڵ نازانم ئیشەیە من وەکو خۆم لە مامۆستا شەرۆن عەبدوڵام گوێ لێ بووە باش. و دواییش کە لەوم گوێ لێ بوو هەڵم گرتەوە لە کاک پێشەوا هەورامیشم گوێ لێ بوو. نا ئەسڵیەکەی وابزانم ئەگەر هەڵەم نەکرد بە هی شاخەوانی ئەحمەدیانە وایە ڕێباز؟ بەڵێ بەڵێ. ئی کاک بەس من لە شاخەوانی کاک شێروانم گوێ لێ بوو بەڕاستی مامۆستا زۆر شێروان بێ عەبدوڵا. عەیبە زۆر هونەرمەند وتویانەتەوە گۆرانیەکی بەڵێ. خۆشە منیش ناڵێم زۆرم حەز لەو گۆرانیە خۆشەویستانە چینە لای ئەو بەرهەمە و دوای یەمەوە خزمەتتان بابە ئەی ئافەرم حاڵی بوون باوکەکەم. دەڕێ ئیتر ئەڕۆوە ماڵت ئاوا خودا حافیز بەجێت دێڵێم نەی بەدواما یاری ئازیز. ئای کاتێک ئەڕۆوە پەشیمان بە بۆ هاتنەوەم چاوەڕوان بە کاتێک ئەڕۆوە پەشیمان بە بۆ هاتنەوەم چاوەڕوان بە چاو پڕ فرمێسک پڕ گریان بە چاو پڕ فرمێسک پڕ گریان بە ئیتر ئەڕۆوە ماڵت ئاوا خودا حافیز بەجێ دێڵێم نەی بەدواما یاری ئازیز. وەڵا کاکە شاکار. گەر لە حەشرا لێیان پرسی هۆی چی بوو زوو مردنت؟ گەر لە حەشرا لێیان پرسی هۆی چی بوو زوو مردنت؟ منیش ئەو کاتە وەڵام دام بێبەش بووم لە ماچی گەردنێ. ئیتر ئازیز بە سێدارەی لێوەکانت هەڵم واسە و بمدە لە خاچ. بەڵکو شوشەی لێوت بشکێ و دەمم پڕ بێ لە وردەماچ. ئای کراس زاردی کراس ناسک من چی لێ بکەم ئەی دڵ ناسک هاتوو چوونت وێنەی ئاسک هاتوو چوونت وێنەی ئاسک ئیتر ئەڕۆم ماڵت ئاوا خودا حافیز ئیتر ئەڕۆم ماڵت ئاوا خودا حافیز بەجێ دێڵێم نەی بەدواما یاری ئازیز. ئەی ئا لەگەڵ فەرین. ئەشەدوو ئافەرم. دەست و دەمت خۆش بێ زۆر جوانە وت عەیبی نەبوو کردار گیان شاکار گیان دەست و چاوتان خۆش. بەڕاستی ئەزانی چی کاک ڕێبوار منیش مۆسیقیم بۆ هێناوی بە مانای کەلیمە. مانای کەلیمە مۆسیقیت هێناوە بەڵام لە من زیاتر داخلی و گۆرانیە بووی نازانم. من زۆرم حەز لەو گۆرانیە. دەزانم. نە بەخوا نە عاشق و شت نیم خەمە نەبێ. دەزانم بەڵام سووتاوی. یەک یادگاریم لەگەڵ ئەو گۆرانیە هەیە با بڵێین. عاشق نی بە سووتاوی. نە تۆزێ. کاک شاخەوانی ئەحمەدیان نازانم من هەواڵێکم 20 وتیان گوایە لە حادیسەی سەیارەیە شتێکی وا بەس ساڵی 2006 لە خزمەتیا بووم گەنجێکی خۆت ئاسا کوڕێکی زۆر باش لە شاری مەریوان ئەو شەوەی کە کاک ئەحمە گیان کاک ئەحمە خۆشناوەتی بە پرسی هەموو پەیجەکانی میدیایی گەڕیان لە هەولێرەوە. سڵاو لێبێ کاکە جەلال ئێوارتان باش. ئێوارەی جەنابیشت باش کاکە ئەحمەد گیان. قوربانی تۆم دەست خۆشی بەرنامەکە لێ دەکەم بەخێراتنی کاک ڕێبوار دەکەم بەخێراتنی ئەو دوو عازفە دەکەم یاخوا لەشتان ساغ بن سەرکەوتوو بن ئیشاڵڵا. وەڵا منیش دەستخۆشی لە تۆ ئەکەم کە کاک ڕێبوارت بۆ ناردم چونکە دەنگێکی خۆشی پێوەیە. وەڵا ئاگام لێیە ئیمڕۆ زۆر بە کەیفی کاک جەلال. بەخوا ئیتر نازانم بڵێ بڵێم چی کە من کەیفمە بێ ڕێباز نەخۆشەکەوێ نازانم چییە. جا ئەگەر جارێک بڵێن میوانێکت بە دڵ نەبێ ئاگام لێ دەم و چاوت تێک ناوە بەس ئیمڕۆ نا ئیمڕۆ هەر پێ دەکەنی. ئاخر ئەوانەی ئەمڕۆ دەنگخۆش بوون کاک. یاخوا لەشتان ساغ بێ و سەرکەوتوو بن ئیشاڵڵا خوای گەورە شیفای کاک ڕێبازی بدات. وەڵا ئیتر هەر فریاکەوین دوعا بۆ تۆ و ڕێباز کەین. کاکە من باشم من باشم. وەرە باشی چی ماڵاوە بێ سێ مانگ نەخۆش بووی. ئێ کۆرۆنام گرت بوو چی بکەم کاکە. ئێ کورۆنا دە ڕۆژە 14 ڕۆژە ئیتر بەردەیا واخە من دوو جار گرتم مانگی دوانزە گرتم و مانگی یەکیش گرتم. وەڵا ڕاستە. کۆرۆنایەکە کۆرۆنایەکە زۆر منی خۆش دەوێ نەیدەویست لێم بێتەوە. دە تۆ ڤاکسینان بکە بابە با توش نەبیتەوە. کورە وەڵا بە ڤاکسینەکە توش بووم. وایە وایە زۆر کەس مەناعەی کەمە یەکسەر توش ئەبێتەوە. ئەمن ڤاکسینەکەم لێدا ئینجا توش بووم کاک زەلە. وەڵایی من دوانم کردووە هەر نازانم بە خەیاڵیشما نەهات. دەی یاخوا سەلامەت بی خۆت بە چاو مەبە کاک. دەستت ماجەکەم نەوەڵا هینە تاسیر لە من ناکا ڕێباز ئەزانێ. یاخوا لەشتان ساغ بێ سەرکەوتوو بن ئینشاڵڵا تێگەیشتم. برای ئەزیزی منی شایب گیان. قوربانتم قوربانتم کاتێکی خۆش بێ و سەرکەوتوو بۆ بن. جەنابیش سپاس بۆ برای بەڕێزمان کاک ئەحمەد خۆشناوەتی بەرپرسی هەموو پەیجەکانی میدیای گەڕیان. کاک ڕێبوار وابزانم پیشەیەکی خۆت هەیە با بڵێین ئەرکێکی عەسکەری پێویست ناکات بچیتە تەفاسیلی. باش حەفلەی زەواج و با بڵێین بووک و زاوە شت دەکەی لەوێ مۆسیقیەکە کۆیە مۆسیقا لێر نازانم کوڕێک هاو بۆ لام بۆ دوکان ناوەکەیم لە بیر چۆتەوە عاسفێکی زۆر چاکە کاک وشیار براتە وەڵا ئەی ئافەرین کێمان دەگەڵ کاکە توانا لە بریتانیاوە بەڵە کاتوانە مامە توانە. ئەبێ پێوە درابێتەوە بە هیوای ئەوەی پەیوەندیمان پێوە بکاتەوە باش ئەچمە لای وەڵا پێشەوە بچمە لای بەرهەمەکەی ئەوە ئەحمە خۆشناوەتی ئەمە بۆ تۆ هاوڕێکی خۆشەویستم هەیە کاگ فازیل وەسا فازیل لێرەوە ڕێز و حرمەتم بۆی هەیە سایەقیم نازانی ساڵی 2004 فێری سایەقیم کە یا سێ بوو یا چوار بوو ئەویش لە خەتی دوکان کرۆنایەکی پێ بوو با بڵێین کرۆنایەکی تەکسی وەڵا ئیتر بردمی بۆ سەر شەستەکە دەی بەڵێ ئاوا بکە و ئاوا بیەنە و ئاوا بڕۆ و ئێ ناچوو بە مێشکما حەزم لێی بوو بەس فێر نابوو وەڵا جادەکەم قەتع کردبوو وتی کاکە بیکە بە خاتری خوا حەیامان چۆنیان هۆڕین بۆ لایەن دەکاکە تۆ هیچ نەبێ یەک تۆ بچۆرە پێشەوە بچۆرە ئەوێ وتم کاکە ئەمە ئەزانی چوە جا گێڕی ئەو کرۆنایانەی کاتی خۆی ڕێباز ئا ئاوا بوو ها ئاوا دەکرد و ئاوا ئیتر منیش هیچم پێ نەما هەر ئەوتی نایزانیت و منیش وتم بە قورئان سەیارەکەی تۆش بە کەڵک نایە وتم بابە یەک شتیشم پێ بڵێم وتی ئێ وتم من سەیارەم نەبینیوە گێڕەکەی ئەڵێ میلی بڕنەوە وتم ئەوە کەی سەیارەیە مرد و مرێ وتی دابەزە بابە دابەزەوە تۆ بەشەری وتم بۆ وتی با من بە پیاوەتی فێری سایەقی دەکەم هێشتا تۆ گاڵتە بە سەیارەکە مەکەی ئێ وتم ئاخر بە قورئان ئاخر زۆر ناخۆش بوو ئاوا دەکرد ئاوایەک دەکرد و ئاوایەک دەکرد کە دابەزین لە دوورە وتم بابە و کەی سەیارەیە ئەڵێ میلی بڕنەوە گێڕەکەی دوام کەوت باش ئەچینە لای بەرهەمێکی کێ کاتوانە کاک سەلام کاتە باش شاس بابە قوربانم بم واش چۆنە برام تەندروستی قوربانم مامە توانا گیان تۆ چۆنی؟ دووبارە پەیوەندیمان کردەوە خۆمم بۆ نەگیرا و برا بەڕێزە بە خیاتی کاک ڕێبوارەکەی سەوتێکی خۆشی لە کاک جەلال. قوربانت بم سوپاست دەکەم. کورە لە خزمەتای. کابرا دەرکەوتنی نییە زانی کاک جەلال سەوتی خۆشە بۆچی خۆی شاردەتە گۆرانی ناڵێ بۆ خۆی دەرناخا ئێ گۆرانی بێژە خۆ دەرخەی خۆت خۆت ئینکەی دروستکەی براکەم. وەڵاهی ڕاستە کاکە توانا گیان. ئەم بادەم برای کاوادەم برایەکشی عاسف لێرە مامە دانا کۆییە وایە برایەتی چیەتی وشیار کاک وشیار ئەم پیاوە کاک وشیار نازانم. بەڵێ ئەرێ وەڵا. وەڵا من کاک جەلال کۆیی زۆر ناسم لە بەریتانیا ویستم خۆشم بکەم بە زاوایە کەچی ڕێ نەکە بۆم نەکرا. کاک بە خۆشی. وەڵای کۆی خەڵکێکی زۆر بەڕێزن کاک جەلال من زۆرم خۆشەون زۆر کەسێکی بەڕێزن. خەڵکێکی ئەزیزن منیش ناڵێم زۆر زۆر چوومەتە ناویان بە تایبەتی هونەرمەند و ئەوانەیان زۆر زۆر خۆشەوێت. بەڵێ کاک جەلال وەدەم کاک جەزاش لە مدەیە کوڕێکی گەنجی هێنادەم کۆیی بوو سەوتێکی خۆشی هەبوویش مناڵێکی گەنج بوو. بەڵێ بەڵێ ناوی چی بوو کاک ڕێباز؟ ئەو نازانم چی ناوە وەڵا ناوەکەی ویچەوە کاک جەزای نابووی. گەرمیانی بوو؟ نا نا کوڕێکی کۆیی هێنا ڕاست دەکا کوڕێکی کۆیی هێنا ناوەکەیم لەبیر چۆتەوە. ئا باوکیشی وادەم شاعیرە شتێکی وا بوو ئەرێ کاک جەلال داڵە چیە لە پشتەوەت؟ چی بەقوربانە بم؟ ئەو داڵە؟ ئەوە هینە ئەوە بۆ منیان هێنا لە یادی ڕادیۆکەیە. دە توخوا وەرە یانی شت نەماوە لە عەرزی خۆیان داڵیان بۆ هێناوی؟ قەینا قەینا کا بەخو کورە داڵ نییە کاکە ئەو شتەکەیە چی پێڵێن ئەمەی برنجی نەورەس. کونە پەپووە؟ ئا ئا نەورەسە باوکم. کاکە گیان ڕێز و خۆشەویستیم هەیە بۆ کاکە ڕێباز سەوتێکی خۆشی هەیە هیوادارم ئەگە بتوانێت گۆرانیشی مامۆستای خوالێ خۆش بوو ئەحمەد شەماڵمە بۆ بچڕێت. دەتوانی گۆرانیەکی مامۆستا ئەحمەد شەماڵ بە حەی کۆپلەیەکی پێڵێ. دەستی خۆش بێ کاک جەلال. لە خزمەتام کاکە توانا. ڕۆژێکی خۆش بۆ ئێوە کاک جەلال دەست خۆشی ماندوو بوونی کاک جەلال کاکە ڕێباز مامە جەزا هەر هەمووتان ئێوە بەڕێزن من خواخوا بەم ڕۆژ یەکشەممە بێ کاک جەلال باوەڕەکەی لە خزمەتتان سوکی دەکەم کاک توانا گیان. خۆ یەکشەممە کاک جەلال خۆ یەکشەممە لێرە بازاڕ نییە لە ئەوروپا. بەڵێ ئاگام لێ منیش بۆیە بەرنامەکانم خۆم بۆ مەشغوڵ کردووە. وەڵا من لە خزمەتی جەنابت و هەموو کوردە بەڕێزەکانی ئەوروپا. قوربانێ بم قوربانێ بم خوای گەورە چی چاکەوەتان بۆ کا و لە بەڵا و مسیبەت بە دوور بن انشاءاللە. سپاس بۆ کاتێکی جەنابت خۆش و لەگەڵ تۆیا قوربانم. ڕێز و سڵاو بۆ کاکە ڕێباز بۆ پەیوەندیەکەی. بە مەمنونم قوربانم چاوتان کاک ماچ توانا بکەم. گیان زۆر زۆر خواحافیز سپاست دەکەم تۆ خواحافیز. چاوی ئێمەی ئەزیزی منی. ها ئا تۆ هینکە ئەچینە لای گۆرانیەکی تری کاک ڕێبوار و دوایی لە خزمەتام کاک کاروان ڕێز و حورمەتم هەیە بۆ جەناب نانا ئێمە ئەو شتە جوانانە هەمووی لە جەنابتەوە فێر بوو تۆ ئەزیزی منی هاوڕێکی خۆمە ڕێکەون باوکی منەوەتان بین نییە ئەی ئافرم. ئای گریانی دڵەکەم بێجهدێ نییە گریانی دڵەکەم بێجهدێ نییە حەتمەن دوور وە دوور باڵای تۆی دیاوە حەتمەن دوور وە دوور باڵای تۆی دیاوە خەما بچکۆڵە مەگەر تۆ برامی خەما بچکۆڵە مەگەر تۆ برامی بۆ هەر کوێ دەڕۆم ڕەفیقی ڕامی بۆ هەر کوێ دەڕۆم ڕەفیقی ڕامی دەسماڵێ بێنێن بە تاوێ بگریم بێرێن دەسماڵێک بە تاوێ بگریم تا ناڵم بڕوایە بۆ عەرشی عەزیم تا ناڵم بڕوایە بۆ. عەرشی عەزیم. بەشکەر بەشی کرد بەشی من کەم بوو. بەشکەر بەشی کرد بەشی من کەم بوو. ئەوەی کە پێیداوایان پەژارە و غەم بوو. ئەوەی کە پێیداوایان پەژارە و غەم بوو. چاوی ڕەشی تۆ بۆتە پەژارم. چاوی ڕەشی تۆ بۆتە پەژارم. بۆتە پەژارەی سوبح و ئێوارە. بۆتە پەژارەی سوبح و ئێوارە. دەسماڵێ بێنێن بە تاوێ بگریم. بێرێن دەسماڵێک بە تاوێ بگریم. تا ناڵم بڕوایە بۆ عەرشی عەزیم. تا ناڵم بڕوایە بۆ عەرشی عەزیم. باخەوان دەرگای باخەکەدا مەخە من مرۆڤێکی گوڵدز نیم. باخەوان دەرگای باخەکەدا مەخە من مرۆڤێکی گوڵدز نیم. خۆم جوانترین گوڵم هەیە محتاجی گوڵی کەس نیم. بۆیە ئەڵێم توخوا ئازیز ئەمشەو دنیا زۆر خامۆشە. توخوا ئازیز مەچوە دەرێ چونکە مانگ بڕیاری دا لە خۆی جوانتر لە ناو بەرێ. کزەی جەرگم دێ کزەی کەبابا. کزەی جەرگم دێ کزەی کەبابا. ڕوحمی خێرت بێ کەم بێوەفابا. ڕوحمی خێرت بێ کەم بێوەفابا. شەماڵە شێتەی دەر و دیوانە. شەماڵە شێتەی دەر و دیوانە. تۆزێ خۆش کەرۆیە یارم میوانە. تۆزێ خۆش کەرۆ یارم میوانە. بێرێن دەسماڵێک بە تاوێ بگریم. دەسماڵێ بێنێن بە تاوێ بگریم. تا ناڵم بڕوایە بۆ عەرشی عەزیم. تا ناڵم بڕوایە بۆ عەرشی عەزیم. یاڕەبی بەخێرێەوە. بە قوربانت بم. ئەی ئا لەگەڵ فەرین. دەستان خۆش بێ کردار گیان و دەستان خۆش بێ کاکە شاکار. دەستەکانتان دەست و خۆش بێ. چاوتان زۆر خۆش. سوپاستان دەکەم. خۆشەویستان ئەمەوێ عەرزی بە خزمەتی جەنابتان کەم کاک ئاری فاروق بە هاوکاری کاک ژەدال بەرنمەیەکی پیشەسەڵمان دروست کردووە چوارە قارسمان کردووە کردومانە بە شەسە با بڵێ هەر کەسێ ئارەزووی کرد 0770 152 67 26 یا 0770. 506600 ئەوە هی کاک ئاری فاروق و هی کاک جەلال گۆڵەییە کێ ویستی ئێمە لە یەک ڕۆژا ئەو بەرنامانە ئەین بەو بەڕێزانە جا کێ حەزی کرد پەیوەندی بکا و لە خزمەتیان ئیشەڵا بەرنامەیەکی خۆش و ڕێک و پێک و ئەوەکە ئەبێ کاک ڕێباز بەسەر چاو تۆ ئەمرەکەی کێشەمان نابێ جا من لەو دەنگە خۆشەی تۆ تێر نابم بەڵام با بڵێین یاسای بەرنامەکەی جەلال گۆڵەیی نابێت لە سەعات تێپەڕکە. دەس و دەمت خۆش بەڕاستی گۆرانیەکانت خۆش. کاکە کردار و کاکە شاکار ئەمڕۆ گەڕیانیان هەر تەواو جوانتر کرد. بەقوربانە بم بێبەشمان نەکەن ئیتر من پەیوەندیتان پێوەکەم ئامان. ئەی ئافەرم بۆ پیرەمەگرون بۆ خۆی و ئەو هونەرمەندە جوانانە. خۆشەویستان ڕۆژی چوارشەمە لە چاخانەکەی کاک جەزای ساز جاران وا نەبوو لەگەڵ کاکە حەمە وەیسی برازای هونەرمەندی خۆشەویست کاک عەزیز وەیسی بەرنامەیەکی ڕاستەوخۆمان هەیە کوڕەکان لێرەن و ئیتر ئاوا و ئەویش ناوبەناو گۆرانیەکمان بۆ هینەکە لە خزمەتتان ئابین ئیشەڵا. بەس جاران چاخانە وا نەبوو لە تەرمۆزەیا چامان بۆیە تازە وای لە خۆی و بڕیارە هی منیشە ئەو سەماوەر و شتەم لا برد کاکە بە قورعان ئەو کافتریایە برا خۆ هاتی جێ نەبوو بێیتە ژوورەوە لەگەڵ ڕێز و خۆشەویستیم و لێرەوە ئەمەوێ بە هەموو بەڕێزان بڵێم هەر کەسێک زۆر زۆر زەرور نەبوو ئیشەکەی زۆر تایبەت نەبوو یا بەرنامەی نەبوو سپاسی ئەکەین سەردانی HD گەڕیان و میکس میدیای گەڕیان نەکا لەبەرئەوەی شوێنەکەمان بچووکە و تەزدیقین سپاسی هەموو لایەک ئەکەم. کاک ڕێبوار ئەخیر قسەت بۆ ڕادیۆی بۆ میدیای گەڕیان و بۆ ئێمە. وەڵاهی لە کۆتاییدا دەستخۆشی لە جەنابت دەکەم هیوای سەرکەوتنت بۆ دەخوازم ئینشاءاللە بەرنامەکەت جوانتر و جوانتر و جوانتریش دەبێ قوربانت بم. هیوادارم هیچ هونەرمەندەک بێبەش نەکەن لە بانگێشتکردن ئەگەر خۆی قبوڵی کرد و خۆی ڕازی بوو و دەستخۆشی زۆر زۆر بێپایانم بۆ کاکە کردار بۆ کاکە شاکاری خۆشەویستێ دەست و پەنجەتان خۆش بێ منیش ئەزیەتمدان ماندووم کردن ئەوڕۆ کاک جەلال دووبارە بۆ کاکە ڕێبازی خۆشەویست و بۆ ئەو برا بەڕێزەم کە ئەو لە دیار ئەو لایڤەیە. کاکە میرشاد. کاکە میرشادی خۆشەویست دەست و پەنجەی هەموو لایەک خۆش بێ هیوادارم ئەو ڕادوێیە ئیشاڵڵا ئەو پەیجە ئەو میدیایە ببێتە میدیایەکی عالەمی ئیشاڵڵا. ئیشاڵڵا پشتیوان بەخوا و بەو دەنگە خۆشەی جەنابت و ئەنساری وەکو جەنابت و ئەم مۆسیقیە جوانە. دەشمەوێ لێرەوە سڵاو ڕێزێک بنێرم بۆ هەردوو برای هونەرمەندی خۆشەویستم کاک وشیار کۆیی و کاک کاروان سەقزی بەڕێز. ڕێزم بۆیان هەیە ئیشەڵا هەردووکیشیان ئاشنا بکە بێرە. ئیشاڵا. ئەوەی تر من و تۆ کۆنتاکمان ئەبێ. لە خزمەتان. تۆ نوێنەری جەلال گۆڵەیی لە کۆیە. بەقوربان لە خزمەتان. هەرچی بۆ من بکرێ لە خزمەتاندام. ڕێز و خۆشەویستیم هەیە بۆ تەواوی کۆییەکان چاوی یەک بە یەکیان ماجەکەم و بۆ هەموو بینەران و بیسەرانی بەڕێز و خۆشەویست. خۆشەویستان من بە یەک گۆرانی شادی کاک ڕێبوار یەمە فلیقاندنی ئەم بەرنامەیەش هەتا ڕۆژی چوارشەممە لە چاخانەکەی کاک جەزای ساز. بەخوای گەورەتان ئەسپێرم و خواتان لەگەڵ بێ و کات و ساتێکی خۆش بە هیوای ئەوەی ئیشەڵا ئەم هەفتەیە مووچە دابەش کرێ بابە. تەمەشای ڕەنجی پیری نیشتووە بە سیمامەوە ئەستێرەک نەماوە بە ئاسمانی هیوامەوە. تەمەشای ڕەنجی پیری نیشتووە بە سیمامەوە ئەستێرەک نەماوە بە ئاسمانی هیوامەوە. ڕۆژێک بەدەم دوعاوە بۆ ماڵ دەگەڕامەوە بۆ ماچێکی لێوانت لە خوا دەپاڕامەوە. لە. لەبەردەم گڕی عەشقت وەکو مۆم توامەوە وتی ڕێبوار بمبورە من ناژیم بە زامەوە. وتی ڕێبوار بمبورە من ناژیم بە زامەوە تەزوو لە گیانم نەما فیزم کرد لە عامەوە. بۆ خزمەتی کاک جەلال ئەمجارە گەڕامەوە چۆن جەنابی لێرەیە بەڕاستی حەسامەوە چۆن جەنابی لێرەیە بەڕاستی حەسامەوە. دڵ زیندانی کردوم بەرنابێ بە کەفالە فرمێسکی چاوەکانم دەڵێی ئاوی شەلالە. ماچی سەر کوڵمەی خۆشە وەکو پەنیری کالە لەبەر ئەو مەمکەی دەمرم وەک تۆپی مۆندیالە. لەبەرئەوە مەمکە دەمرم وەک تۆپی مۆندیالە سینگت ساحەی یۆڤانتۆس بۆ خۆم دەبمە دیبالا. ئەیکەم بە ساقەی چاوت بەسڕا و حلە و دیالە خۆشحاڵم کە میوانم لەلای ئەم کاک جەلالە خۆشحاڵم کە میوانم لەلای ئەو کاک جەلالە. سۆز و عاتیفەی دڵم دەنووسم لە کتێبە خۆزگە لە حوجرەی عەشقت ڕێبوار کۆیی فەقێبە. یاخود لە شاری دڵت من پاسەپۆرتم پێبە ئەوەندەی من خۆش دەوێ بۆیە پێم دەڵێ ڕێبە. زۆر جار بابم پێم دەڵێ گوێبیستی نسحەتێ بە بۆ برادەری مەرد و پیاو دایمە لەسەر یەک پێ بە. بۆ برادەری مەرد و پیاو دایمە لەسەر یەک پێ بە گوتیان بچینە ناو ئاگر تۆ پێش ئەوان لەوێ بە. کاک خەسرەوم لەگەڵا دەڵێی ئامن حوتێبە کاک خەسرەوم لەگەڵا دەڵێی ئامن حوتێبە ڕێبوار کۆیی بۆت دەڵێ دەڵێی دۆشکەی سەرجێبە.